سەردانە نهێنیەکەی دۆناڵد ترامپ سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بۆ عێراق تووڕەبوون و کاردانەوەی بەشێک لە لایەنە سیاسیە عێراقیەکان و بەتایبەتی شیعەکانی لێکەوتۆتەوە ئەوەی زیاتر ئەو لایەنانەی تووڕە کردووە کۆنەبوونەوە لەگەڵ بەرپرسانی باڵای عێراق و ئەو لێدوانەی ترامپ بوو کە ڕایگەیان بەنیاز نین هێزەکانیان لە عێراق بکشێنەوە. لەبارەی سەردانە نهێنیەکەی ترامپەوە سەباح ساعیدی سەرۆکی فراکسیۆنی چاکسازی و بنیاتنان لە ئەنجومەنی نوێنەرانی عێراق لە ڕاگەیەندراوێکدا دەڵێت ترامپ بە شێوەیەک سەردانی عێراقی کردووە وەک ئەوەی ویلایەتێک بێت لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا و هیچ ڕێزێکی لە سەروەری خاکی عێراق نەگرتووە. ساعیدی کە سەردانەکەی بە پێشێلکردنی سەروەری عێراق لە قەڵەمداوە ڕایگەیاندووە پێویستە ئەنجومەنی نوێنەران دانیشتنێکی بەپەلە ساز بکات و ئەم هەڵس و کەوتە ناڕەوایی دۆناڵد ترامپ ڕابگرێت کە پێویستە سنووری خۆی بزانێت. سەرۆکی فراکسیۆنی چاکسازی و بنیاتنان دەڵێت داگیرکردنی عێراق لەلایەن ئەمریکاوە کۆتایی هاتووە. لالایەکی دیکەوە هاوپەیمانی بنیات کە هادی عامری بەڕێوەی دەبات سەردانە نهێنیەکەی دۆناڵد ترامپی بە پێشێلکاریەکی ڕوونی دابوونەریتی دیبلۆماتی ناو بردووە و ئاماژەی بۆوە کردووە سەردانەکە نیشانەی پرسیاری زۆری لەسەربوونی سەربازانی ئەمریکا لە عێراق و ئامانجا ڕاستەقینەکانی دروست کردووە کە ڕەنگە مەترسی بێت لەسەر ئاسایشی عێراق. ئاوپەیمانی بنیات داوای لە حکوومەتی عێراق کردووە بە زووترین کات باڵوێزی ئەمریکا لە بەغدا بانگێژ بکات و داواشی لەلایەنە سیاسیەکان کردووە سنوورێک بۆ بوونی سەربازی ئەمریکا لە عێراق دابنێن. تطويق المدينة وها قەیس خەزعالی سەرکردەی ئاساییبی ئەهلی حەق لە تویتێکیدا نووسیوێتی وەڵامی عێراقیەکان بۆ سەردانەکە بە بڕیارێکی ئەنجومەنی نوێنەران بۆ دەرکردنی هێزە سەربازیەکانت لە عێراق دەبێت. خەزعالی ڕەشەی ئەوەی کردووە کە ئەگەر ئەمریکا هێزەکانی لە عێراق نەکشێنێتەوە ئەوە بە توانەکانی خۆیان دەریان دەکەن هەروەک چۆن ناچار بوون لە ساڵی 2011دا عێراق جێبهێڵن. هاوکات حەسەن کەعبی جێگیریەکەمی سەرۆکی ئەنجومەنی نوێنەران ڕایگەاندووە سەردانە نهێنیەکەی ترامپ پێشێلکردنی سەروەری عێراق و بە بێئاگاداری حکوومەتی عێراق ئەنجام درراوە. کەعبی ئاشکرای کردووە لەم بارەیەوە هەوڵەکانیان بۆ ئەنجامدانی دانیشتنی بە پەلەی پەرلەمان خستۆتە گەڕ. هەرچی حەیدەرئابادی سەرۆکوەزیرانی پێشووی عێراقی شەپەی وایە سەردانەکە لەگەڵ عورفە دیبلۆماسیەکان و پەیوەندی لەگەڵ وڵاتانی خاوەن سەروەری ناگونجێت. عابادی دەڵێت مامەڵەکردن لەگەڵ عێراق بەم شێوەیە زیان بە پەیوەندیەکانی ئەمریکا و عێراق دەگەیەنێت. هەر لە درێژەی نەڕەزاتیەکاندا فراکسیۆنی سائیڕونی سەر بە موقتەدا سەدر ڕایگەاندووە سەردانەکە بەم شێوەیە بە کەم سەیرکردنی عێراق و داننەنانە بە سەروەریەکەیدا. حەمدەڵڵا ڕکابی وتەبێژی فراکسیۆنی سائیڕون ڕایگەاندووە پێویستە پەرلەمانی عێراق بە بڕیارێک هێزەکانی ئەمریکا لە عێراق دەربکات. لە هەمان کاتدا بزوتنەوەی نوجەبا هێرشی توندی کردووەتە سەر ترامپ و با کەسێکی گەمژە ناوی بردووە. هاشم موسەوی وتەبێژی بزوتنەوەکە دەڵێت سەروەری عێراق بە خوێن پارێزراوە و نابێ بنکەی سەربازی ئەمریکای لێدا بندرێت. دەرکردنی هێزەکانی ئەمریکاشی بە ئەرکی سەرشانی حکوومەت ناو بردووە. We're now rebuilding our military like we are fighting for you. The National Defense Authorization Act is the most significant